سردانا پاپا فرانسیس پاپای واتیکان جوارما کردستانی کارفدان مزن لپیخوانین دگل پیامن پاپا پرانیا ولاتی و کار بدستان جی داخوازا خورد کرنا به هفرجیان و آشتی جبو دوره دکرن کریسیانەکان بە خۆشیەکی زۆر بەدڵێکی پڕ لە خۆشیەوە پێشوازی لە پاپای ڤاتیکان دەکەن لە یاریگای فەڕەنسا و حەریری لە هەولێری پایتەختەوەدا. جبلی آمادەبوونا خەلکێکی مەزنجی کریستیانن هەرێما کوردستانی و دەڤەرێ گەلک پێک هاتە و ئول و نەتەمەن دنجی پێشوازیە پاپای ڤاتیکانی کردن و پەیامێن خۆ هەبوون. هەمیشە هەرێمی کوردستان شوێنی پێکەوەژانی ئاینەکان بووە، ئەمەش بۆ هیچ مەبەست و هیچ ئامانجێک نییە لەبەر خاتری ئەم نییە بەڵکو ئەمە قناعەت و تێڕوانینی گەلی کوردستانە، ئەمە تێگەیشتنی گەلی کوردستانە لە ئاینی ئیسلام و لە ئیرادەی خۆی پەروەردیگار. بۆیە بەدڵنیاییەوە لەگەڵ هاتنی جەنابی قەداسەتی پاپای ڤاتیکان بۆ هەولێری پایتەخت بۆ هەرێمی کوردستان ئەرچی هەمولایەکمان زیاتر قورستر دەبێت، بایەخ زیاتر بەو کەلتورە جوانەیە بدەین بۆ هەمولایەک بسەلمینین. چۆن لە ڕابردوودا هەرێمی کوردستان شوێنی پێکەوەژانی ئاینەکان بووە، لە ئایندەشدا زیاتر پەرە بەو سیما بەو کەلتورە جوانەیە بدەین. چالاکەکە ژنیا کریستیان گەلکێ دڵخۆش بوونا خۆ نیشان دەدا بە دیتنا پاپای ڤاتیکانی و هیڤیا وێژی ئەو بوو گواو لە دەڤەرێ بمینن و بە هەڤڕەژیان وەرە قبولکردن. خۆشم کە ئەمڕۆ بەشدارم لەم مەراسیمە. هەرێمی کوردستان پێکەوەژیانی هەیە، ئێمە دائیمەن وەکو کریستیانێک ئاواتمان هەیە، هۆپمان هەیە، ئەمەلمان هەیە تاکو ئەوەی لەم شوێنە جێگای خۆمان ببێت وەکو عەرزێکی خۆمان وەکو وڵاتێکی خۆمان ئێمە لەگەڵیدا بەردەوام دەبینەوە. بەخۆت باش دەزانی لە بەغدا تەنانەت مەسیحی زۆری کەم لێ بەڵام لە کوردستان هەیە، بۆیە هەموو کەسێک ئەوەیە کە پێکەوەژیانی و ئاشتی و ئارامی لەناو هەرێمی کوردستاندا قبوڵی کردیە. پاپا فرانسیس لە عێراق و هەرێما کوردستانê zincîreyeke civîn û seredanan pêkanîn û tekezî li ser bihêzkirina bi hevrejiyanê û aştiyê dikir û daxwaz dikir aştî ji bo xelkê deverê berqerar bibe. Cadeya Kurdî jî nêrînên xwe li dûr seredanahan berçav kirin û gotin wê seredanahan giringiyeke dîrokî hebe ji bo piştevanîkirina gel û pêkhata û olên Iraq û herêma Kurdistanê. Ehmed Zebarî Dengê Emrîka Hewlêr.